پرپیادانی هرمکان چندین پروژه استراتیژی و گرینگیان لبواری دروست کردنی پردو تونیل و ریگای خیره لناوشار و قضاون حکان دا جیبجیه کردوا. هاولاتیانیش گواهی او گرانکاریانن که داری کرکوک لری جیبجیه کردنی او پروژه خزمت گزاریانوا لپرزگاکه دا کردویتیو رولی دکتور نجم الدین کریم پرزگاری کرکوکیش برزدن خیرن. لا چوارچوی او پروژه خدمتگزاریانی لنوچا جاجکانی کرکوک جبهجه کراون برای وبرایتی پر دو رگاوبانکانی کرکوک چندین پروژه استراتیژی و گرنگی لبواری دروست کردنی پر دو رگاوبان لنو شهر و قزاو ناحیکان دا جبهجه کردوا برای وبری پر دو رگاوبانکانی کرکوک جوی رای دستخوشی کردنی لا دکتور نجم الدین کریم پارزگاری کرکوک بو آسانکاریی بو برای وبرایتیکانی کردوا رونی کردوا بری 420 میلیارد دینار لا بودجه پرپیدانی هریمکان بو پروژانه ترخان کراوا بودجه بجه کردنی چندین پردو تونیل و رگای خیرایی او رگاو بانانه بدریجای 1080 کیلومتر لا نیوان شاری کرکوک و قزاو ناحیکان دا درست کراون. بعد تسلم الدكتور نجم الدين عمر كريم محافظ كركوك بمسؤولية الإدارة پارێزگای كركوك لدوای دست بەکاربوونی دكتور نجم الدين كريم وەک پارێزگار خزمتو ئاوادان کردنەوەی باشی بەخۆوە بینیوە و دەستخۆشی لێ دەکەین. ئێمەش وەک بەڕێوەبەرایەتی پردو ڕێگاوبانەکان چەندین پرۆژەی استراتیژی و گرنگمان لە بواری دروستکردنی پردو چاکردنەوەی ڕێگاوبانەکان جێبەجێ کردووە. بری پارەی تەرخانکراوی ئەو پرۆژانەش 420 میلیارد دینارە کە بە درێژایی 1080 کیلومتر لە ناو شار و قەزانە ناحیەکاندا لەسەر بودجەی پەرەپێدانی هەرێمەکان خەرج کراوە. جێبەجێکردنی ئەو پرۆژانەش ئەگەر بە ئاراستەیەکی ڕاست دروست بکرایە دەگەیشتە شاری بەسرا کە ئەمە لە توانای وەزارەتی ژدانی ئەوە بکات. هاوکات چەندین پرۆژەی استراتیژی دیکەش لە قۆناغی جێبەجێکردندان کە گرنگترینیان پرۆژەی دروستکردنی ڕێگای بازنەیی کەرکووکە و بەم نزیکانەش دەست بەکارەکانی دەکرێت. دانشتوانی کەرکووکیش ئاماژە بەو گۆڕانکاریانە ئەکەن کە ئیدارەی کەرکووک لە ڕێی جێبەجێکردنی ئەو پرۆژە خزمەتگوزاریانەوە لە پارێزگاکەدا کردوویەتی و ڕۆڵی پارێزگاری کەرکووکیش بەرز دەنرخێنن. ئەم گۆڕانکاریەی بەتیلە نەجم الدین هاتووە ئەم دوو ساڵە تأثیری زۆر هەبوو بەسەر شارەکەیە. وابزانم نادرن محافظ وەکو نجم الدین لە شوێنی تری هەبێ چونکە ئێمە سێری وەزعی ئەقزیە و نەواحی و محافظەکانەکەین. هەلا بەسرەوە تێینە ناسریە و تێینە عمارە و تێینە کوت و تێینە حلە و تێینە ئەلێ محافظی بەغدادیش نەختێ وەکو نجم الدینە لە بەعش شتێکە بەس نجم الدین ئەمسالی نییە. بنسبتي يوم دو صالي رابردو خدمات او انا نبو خدمات هيز نبو هيز خدمات نبو هبو بس زور زور بكمي هبو بس استا خدمات لوتي كاك نجم الدين هاتوا لوتي او هاتوا يعني خدمات باش بو بسل باش بو رقابان باش بو شارع كان من همي باش بو باك بو بين بو او سارة ولو ازدحاما بس ازدحاما كيو خجاران نماوا استا زور زور خوشتر لقل او دو صالي بيشتو. سەرباری ئەو خزمەتە زۆرەی ئیداری کەرکووک بە هاوڵاتیانی پارێزگاری کردووە بێ جیاوازی چەندین پرۆژەی گرنگ و استراتیژی لە بواری دروستکردنی پرد و ڕێگاوبانی دیکە لە قۆناغی جێبەجێکردندان. لە سەروی هەمووشیانەوە دروستکردنی ڕێگای بازنەی کەرکووک کە بە یەکێک لە پرۆژە گرنگەکان دادەنرێت و بەم زوانەش دەست بە جێبەجێکردنی دەکرێت. شاخەوان ئیبراهیم، کەناڵی ئاسمانی کەرکووک. حەبیب فەرفی فەرمانتاری کوتلەی ئەحرار تەئشیری کردەوە حکومەتی فدرال هەوڵی پەردەستکردنەوەی دەسەڵاتەکانی پارێزگاکان دەدات و